بەڵا برا بە ڕێزەکانم ئەم یددیوانە حەزم کرد لەسەر شتێکی زۆر گرنگ باسی بکەم. خۆتان نزانن دارگوێزەکانمان دارسێوەکانمان کۆمەڵێک ڕەشی دەرەدان، ئەویش سیرێکی ئەم زەیتون نەبکەن هەمووی سێ مانگە بڕاوە بۆ چوار مانگە بۆ سێ مانگە بڕاوە سێرکەن ئاوی ئەو زەیتونە ڕەشاوی ئەو زەیتونە چۆن ئەم زەیتونە بەرەو خوار وشکەکە سێریکەن ئەبێ ئەو دارانەی کە بریناریانەکەین و هەڵیانە پاچین ئەبێ ئێمە بە دەرمانێکی کەڕوو لێی بدەین. دوو ساعت دوایەوە کە دەرمانەکە وش بووە بە بۆیاخێکی زراعی هەڵسین ئەم برینە بپێچین. ئەگەر کامێرە بێتە سەر ئەمە سێریکی بکەین ئاماژەی پێبین سێکەین ئێمە لێرەوە ڕەشی دەست پێکرۆ بەرە خوار. ئەگەر بێتە ئەم بەرەو سێری بکەین سێریەکەین ئاوی ڕەشیەکە لێرەوە دەست کردو بەرە خوار تا خوارەوە سێری ئەو خەتەکەن ئەو لای گرتووە سێریکەن بۆ خوارەوە ئەمە دەسەکە بە وشک بوون. بەڵام با ئێمە هەڵسین ئەو بۆیە بەم بارانە ئەم ڤیددیۆیەم زۆر زۆر بە گرنگزانی ئەمە شێرکەن بە هەموو کەس بیبینێ. ئەو برینی دارانە جەومان وشکە ڕادەی شێ لە هەوا نەماوە ئەبێ ئێمە خۆمان برینەکانیان بە بۆیاخێکی زراعی ساڕێژ بکەین لەبەر کرمی حەفار و لەبەرەوەی هەوا لە بینی پێش پێس قانونە چێتە خوارەوە دوایە دەرمانێکی کەڕوژ ئەوە دارێکی چالاک و باشمان دەستکەوێ. ئەگەر مامەسا بێت ئێرە ئەمانی ژوایان لاتوە شتێری بکەین هەر هەمویان وشک بوون دارەکانمان نابێ ئاوای ڕووتیان کەین ڕووتیان کەین ئەوە مەسیریانە ڕێز و حرمەت مێ بۆتان.